کانی برای برایتی کانی سنوری گرمیان و ناوچه خانقین قبا طالبانی سروکی فرمانگی هماهنگی و دادا چون لانجومنی وزیران سردانی او ناوچانی کرد. لوس بسر کرنوی دا قبا طالبانی بلینی دا کاری جدی بکاد لپرناو جبجه کردنی داوا کاری کانی برزبای شیلی کرد بابونی روژی آلای کردستان و هیواشی خواست سروک مبجلال بطندرستی کی باشواب گره تو خاکی کردستان تأکیدی شی کرده و کرکوک و ناوچا تاپرنده و کنی دی که خاکی کردستان و هر با کردستانی دمین نوا. قبات طالبانی سروشی فرمانگی اما انگی و بدواده چون لانجومنی وزیرانی حکومتی هرمی کردستان بیاوری وفدیک سردانی اداری گرمیانی کردو لکوبونو یک دار لگل برای برکانی سنورکا کمو کرکانی سنورکا تاوتیه کرن. لا سرتای کوبنوکدا که ژمارە یەک لە بەڕێوەبەر و بەڕێوەبەرگشتیەکانی سنوورەکە و قایمقامی قەزای کەلار و جێگری سەرپەرشتیاری گەرمیان ئامادەی بوون سەلاحجوێخا سەرپەرشتیاری ئیدارەی گەرمیان تیشی خستە سەر پرۆژە خزمەتگوزاریەکانی سنوورەکە و ڕایگەیاند لە ماوەی ساڵانی ڕابردوودا کابینە یەک لە دواییەکانی حکومەتی هەرێم گرنگی زۆری بە گەرمیان داوە و لە ئێستاشدا ناوچەکە لە هەموو ڕوویەکەوە بوژانەوەی باشی بە خۆیەوە بینیوە و تیشی دیارترین چێشە لە سنووری گەرمیان چێشەی نیشتە جێبوونە و سێ پرۆژە چاوەڕوانی وەرگرتنی مۆڵەتی حکومەتە تا بچنە بواری جێبەجێکردنەوە بە جێبەجێکردنی ئەو پرۆژانەش چێشەکە تا ڕادەیەکی باش چارەسەر دەبێت دواتر قوبات طالبانی رایگەیاند حکومەتی هەرێم لە ماوەی ڕابردوودا گرنگی تایبەتی بە گەرمیان داوە و چەندین پرۆژەی لە سنوورەکە جێبەجێ کردووە و تیشی بۆ لە بەرچاوگرتنی داواکاریەکانی بەڕێوەبەرایەتیەکانی سنوورەکە سەردانی ئیدارەی گەرمیانی کردووە و کاری جدیش دەکات بۆ جێبەجێکردنی داواکاریەکانیان هەر لەو سەردانەیدا قوبات طالبانی شاری خانەقینی بەسەر کردەوە و بە ئامادەبوونی شێرکۆ میرویس لێپرسراوی مەڵبەندی خانەقینی یەکێتی نیشتیمانی کوردستان و ئیبراهیم عەلی ڕەزا نوێنەری سەرۆک مامجەلال بۆ کاروباری عەشایری لە پارێزگای دیالە و محەممەد مەلا حەسەن قایمقامی خانەقین و ژمارەیەك لە لێپرسراوانی حزبی و حکومی و کەسایەتیەکانی ناوچەکە کۆبوونەوەیەکی ئەنجامدا لە کۆبوونەوەکەدا شێرکۆ میرویس لێپرسراوی مەڵبەندی خانەقین ڕۆڵی یەکێتی نیشتیمانی کوردستانی لە پاڵپشتیکردنی شاری خانەقین و دانیشتوانەکەی بەرز نرخاند دواتر قوبات طالبانی بە بۆنی ڕۆژی ئاڵای کوردستانەوە پیرۆزبایی لە دانیشتوانی قەزای خانەقین کرد و تاکیدی کردەوە ناوچەی خانەقین و پارێزگای کەرکووک و شارەکانی دیکەی دەرەوەی ئیدارەی هەرێم خاچی کوردستان و هەر بە کوردستانی دەمێننەوە پیرۆزباییشی لە جەماوەری کوردستان کرد بە بۆنی چاگونەوەی سەرۆک مامجەلال و هیواشی خواست بە زووترین کات بگەڕێتەوە خاچی نیشتیمان هەر وەک باسی لە نەهامەتیەکانی خەڵکی خانەقین کرد کە لە سەردەمی ڕژێمی دیکتاتۆری سەددامدا دووچاری بوونەتەوە لە تەوەرێکی دیکەدا باسی لە بارودۆخی گشتی هەرێمی کوردستان کرد و تاکیدی کردەوە یەکێتی نیشتیمانی کوردستان لە ڕابردوو لە ئێستاشدا ڕۆڵی سەرەشی لە ئیدارەدان و پەرەپێدانی هەرێمی کوردستاندا هەیە تاکیدیشی کردەوە حکومەتی هەرێمی کوردستان پابەندە بە سەرزەمبەندەکانی دەستوری عێراقەوە و بەشدارە لە پێگەنانی عێراقێکی دیموکراتی لە هەمان کاتدا هەڵوێستی حکومەتی بەغدای بەرامبەر بە داواکاری و مافەکانی گەلی کورد ڕوون کردەوە بە تایبەتی پشکی لە سامانە سروشتیەکان وتیشی سەرچاوە سروشتیەکان مونچی گەلن و پێویستە لەسەر هەمان ڕێز لە ئیرادە و مافی گەلانی عێراق بگرین بە پێکهاتە جیاوازەکانیەوە ڕاشی گەیاند حکومەتی هەرێم بە نیازێکی پاکەوە کار لەگەڵ حکومەتی فیدراڵدا دەکات ئەنجومەنی پارێزگای کەرکووک بە ئامادەبوونی ڕێکخەرانی ئەنجومەنەکانی قەزا و ناحیەکانی سەر بە پارێزگای کەرکووک دانیشتنی یاسایی ئەنجامدا لە دانیشتنەکەدا ئەنجومەن میوانداری بەڕێوەبەری فەرمانگەی پلاندانان و ئاوەدانی کەرکووکی کردو ناوبراویش باسێکی تێر